یک دو معطوله کمی پیم بلیم زنم ایش دکه خود ایش نکم دلیم ایش نکم ای هاو سلاوی خواهی گورتانی بی عزیزان بخیر بینو با ویدیوی میشجوی که آف ویدیوی که براستی میشکم بردن آف ویدیوی که حتی سر نا یوتیوبی کردی نکره و براستی ده سر موبایل ابو یکم ده براستی زور سپاس با خواهی گورا آف ویدیوی من کرد پیشوی دست با ویدیو کب کم حیب براستی با آن ویدیوی زورترین لایک نید با آن ویدیوی زورترین ویو نید و دارم براستی همون تن شیدی کن و اگر بینری چی نوی تازه حتی نیم کنال که سابسکرایب و زنگور کب کول پیش همش تک تکاد لیده کما کو تکاید بس آن ویدیوی تک و تایی تماشا که بایی لحیش تک بغلط تینگیو تیج لیدیو که بینی و کو تکاید تک و تایی تماشا که باشا که اینجا بایی باز زور سلطان نیشن با بسیر ناروشی ویدیوی که خوش رویستن پیش همش تک براستی من سپاس چی زور زور گوری کمپانی دیبراو دکم که وچی لی سرچی یومیدیجی موبایلکان یومیدیجی لهمو عراق اگر موبایل چی یومی دیجیت کری دبی وریا بیلوی که عمل از گن او زمانی کمپانی دیمرای یو پیو بیت لبر اوی براسی من با سپاسی نکم چون که براسی خونی من دالی من دنه دی که براسی کمپانی چیوا لعراق براسی من هرگیز پیم بوانه بو کمپانی چیوا لعراق بونی هبید که بلد تبنها که محمد موبایل که چون بو او باسی بکا و موبایل که دروب تیستی شکوا بو بینر کنی خود براسی من ریز چی گوره بو لمنی انگرد و ریز چی گوره بو لطوی بینریش که بینری سلاوتی چی که برای خودتان زن ام کانالا ایز روی یک بو بینرکانی خوی نگو رز در بینرکانی خوی دیگه اینجا پیش روی من تحقیق نوی شکانکت هم پی بلم دبی او بزنن که رز های تحقیق نوی شکان اوی که موبایل که تنک بعرض بکوی اگر شاشه چی بشه تنک کار بکا لسر شاشه شکان نکا اینجا بده خو براستی ام موبایل پیش روی بگاتا دست من 5000 بردر آتو یعنی شریک ام موبایل اوتی هاتوه تیستی با موبایل کردیه چوی تا بازار ام موبایل بعرض داده ام موبایل کرلی من بوه لای خویانو بعرضیان داده تو تناو بف تو تناو آب یعنی زور بر در آتو پن زیاد بر در آتو بد دیوار با میز کوره با سیاره با سریگ تو این جا که تو ده بر دستیم اگر موبایل که نوی بید یعنی اگر تو موبایل که بنویتی بکری زو زو لویم به هست دبی که تو لای ویدیو که دبینی ده پارت نوی که پی نیشان ده بایی که تو موبایل دکری دو دلنیا با کلیهی من به هست ده لبری ام موبایل ده با کوی گشتی نیزی جی 6000 بر در آتو 6000 براستی جمعه ایشی گلتا نیه این دبا پیتا من اما بایل دیزاین اشتا که تونه پیش روی که بلیم زور رقا اشتانه دیزاین که وکو دبینی براستی دیزاین چی زور زور جوانی هیا براستی وکو رای شخص خون دیزاین که زور با اون پلاسی هشتی تی سیور پانچی دوزار و هفته هفته سی و براستی داروی پیش روی آی بلای هم وستیر من باور نده که اما بایل شاشکی چی به شاشکی امولید به یعنی من وان پیش نینده که اما بایل شاشکی LCD ها بلام اما موبایل شاشه که اموری ده که براستی آفرین با کمپانی یومیدیجی که من توقع نده که براستی یعنی زوی موبایل یه نزیجی نرخی 250 دولار یعنی خنوزاری گوگلی نیا که بزدی بلام وستره و شاشه که یعنی LCD ها بلام اما شاشه اموری ده و زور براقی شو یعنی باون تهماندی زور زخم به خود اگری لگلوی که اما موبایل براستی زور رقب بلام IP68 و IP69 که لخود اگری باتا دیجا خولا دیجا برگونوه ها یعنی براستی زور سیره و کل ویدیوی که دیبینی براستی من موبایل که با اصحایی داشتم زور با اصحایی آیپی دادکم اتوانی با کوکاکولا بیشوی اتوانی با کوره نه اتوان با زایی به هشته که عزبه بیتوانی بیشوی چکا اما موبایل براستی زور زور دیجا آل یعنی بابا دیجا آل چی بهزیه و دیجا ماده تریشه که براستی هم با کمپانی یومی دیجی با نرخی که لنه راستی ویدیوی که پیدامن براستی اما زور سیره برامو و کامیره اگه ایده دو آتوار کامیره لخود اگه کامیره سرش اگه چولاش مگر پیسلا از تایو که موبایل که اینتر کامیره الترابای دیو کامیره ماکرو و کامیره دیو تیه بلان براستی ام موبایل تا که خالی لازی که موبایل گرت بیت موا هم به اوه که براستی پیویست لکاتی ایش بکرنی کامیره ماکرو بگل ویدیو که دی بینین لکاتی ایش بکرنه که نه توانی فلاش ایش بکی چکا ماکرو تایمندی چیه اگر فلاش ایش بکر جوانتر یونه دگری ماکرو بو اگر نازارن بو وینه زور بینه پیش وینه باونه فوتوگرافی اوانه و التراوای دکه شی براستی لو جوانانه نیه بلا ما کو کامره سرچی براستی کامره چی سوزو جوانی ای اون دکه من تحقیم کدی بتوا با اون نرخی خوی با اون موبایل که دروش بو یعنی تو ناسی نکری بلا اون موبایل دیجا شکان دیجا او دیجا کوکاکولا دیجا هموشتک دیجا خولا یعنی دیجا کورا باولن دیجا شکان هموشتک ولی ایتی دبی پاوجی با فول کوالیتی و نازم کامره چی آیفون 12 پرو ماکس های نسبی ایوان نکی بلای بارزم ولی اگر اوی براستی نرخی موبایل که زوزو هزانه براستی لوری یاری پاوجی شو ها اما موبایل چیپکی هیلیو یعنی باولن میدیاتی چی هیلیو پی 6 که 12 نانومتره
ئەوەندە کە من تاقیکرد بێتەوە چی بەچی زۆر خێرانە، بەڵام چی بەچی ئەو خاویژ نییە بۆ ئەو مۆبایلە، بۆ ئەو جۆرە مۆبایلە. ئەم مۆبایلە بەڕاستی کە من پێشەوەی ئەم ڤیدیۆیە بکەم کە لە ستۆری خۆم بڵاوم کردو، چەند برادەرێکی خۆم کە ئەندازیارن کە هەبرای خۆم کە ئیشی باوەڕی نەجاری دەکات، باوەڕی دارتاشە، حەزیان لەو مۆبایلەی بوو کە بۆ ئەو کەسانە بەڕاستی زۆر گرنگە، زایدم بۆ کەسێکی وەکو منی. بەڕاستی من سەر زۆر دا مۆبایلەکەم داتای خۆم نادادرێم، ترسم لەوەی کە گاڵاسیەکەم بشتێت، یعنی شاشەی تێک بچی، یان باوەڕێن شتێک بڕۆ بۆ بازە شاشەی بگۆڕە نازانم چی، یان ترسم لەوەی کە بۆ نمونە ئەو شوشەی پشتەوەی کامیرەکە بشتێت قوڕم بەسەری دێ. بەڵام لەگەڵ ئەو مۆبایلە ئەو کێشەت نییە. ئیشەڵا لە پارتی دومی ڤیدیۆکە دەبین کە چەند جار بەعەرزی دادەم ئەو شوشەی پشتەوە ناشتێ و ناشتێ، و شاشەکەشی ئەونە بەعەرزم هەر ئیش دەکات، یعنی ئەونە بەعەرز دادەم هەر کار دەکات. بەڕاستی ئەمەی بەلامەوە سەیرە نرخی مۆبایلەکە چەندە. تەقا نرخی مۆبایلەکە پێتاوەڵ لانێت تووشی شۆڵ بن شاشەیەکی ئەمۆلید و پاتریەکی 5000 ملی ئەمپێری کە بەڕاستی ئەم پاتەکەی زۆر زۆر زەخمە، و ئەندرۆیدی وەنیش لە خۆ دەگرێت کە بەڕاستی ئەمەش زەخمە، یعنی ئەندرۆیدی وە نزیکە لە ستۆکەوە، و فینگەر پرێنت و تا پەنجە مۆریش لە لاتەنیشتی تی، بەڵام لە لاتەنیشتی لای چەپیتی پێچەوانی مۆبایلەکانی تر. بەڕاستی ئەم هەموو تایەمەندیە دژەشکان و دژە ئاو تەرتیبات و ئەمانە مۆبایلەکە تەنها نرخی 189 دۆلارە. بەڕاستی ئەگەر کەسێک توانای ئەم مۆبایلە بیکڕێ یان بیوێ بیکڕێ، بەڕاستی با درێغی نەکە و هەر ئێستا بچێ بیکڕێ، و لە هەموو شار و شارۆچکەکان ئێستا مۆبایلە بەردەستە بە تایبەتی لە شاری هەولێر، و بە تایبەتی لە وزام لە شاری سلێمانیش بەردەستە. بەڵام وریا بە ئەگەر مۆبایلەکەت کڕی، ئەبێ لەسەر پاکەتەکەی زمانی شەریکەی دیمڕایی پێوێ بێت، کە وەکو وتم لە سەرتای ڤیدیۆکەش شەریکی دیمڕای کۆمپانیای دیمڕا و زمانی کۆمپانیا زمانی مۆبایلەکانی یومیدیجی لە تەواوی عێراق. و ئێستاش فەرمون بینەری تاکردنەوەی شکاندنی مۆبایلێک بن، یان بە تایبەتی باوەڵی مۆبایلی بایشۆن بن بۆ یەکەم جار لە یوتیوبی کوردی. بۆیە بەڕاستی نەچوومەتە شوێنێکی گشتیەوە، حەزم لێ بوو چۆن ڤیدیۆکان و سادێ چۆن بەڕاستی بە سادەی قسە لەگەڵ ئێوە دەکەم. حەزم لێ بەڕاستی تاکردنەوەی شکانەکەش سادە بێ، نەگوتم شوێنێکی گشتی فۆکستان بۆ دووە و نازان بۆ شتێک چی. ئێدارم ڤیدیۆکەتان بڵێم، یەکەم جارە ڤیدیۆها دەکەم، بۆ یە گەشت غەڵەتێکە بوو داوای بڕنەکەم و فەرمون دەستێ بکەن. و من لاخيري قصة ناكا مو بو يتا فيديو يشتر بو خير وقتنا سبيرم. السلام عليكم ورحمة الله وبركاته. استشفرمون بناري فيديو يكاون بلاي عزيزان اوكو دبينين اما بارت دومي فيديو يكيا بارت ميجو يكا شكاندني موبايل يكا. طبعا ام موبايل يكا ببي قصة كمپانا يومي دي جي بي لا برزي يك متروني وي بعرض بكوين ناشتد انزا ايما يسا تاقيد يكينو يكم زا تاقنوي خوارة ودعاي لا تنيش دعاي بابا يعني تنيش بابا نفشتوا وا شاشكي كشاشكي امراسي توي تولو ناخوش انزا يستا بسم الله بنای خوای یکم زار تاکنوی لاتنیش یعنی خواره و بابلین بزنین ا موبایلکا دیگه شعنکه یم بابلین لای خواره و بعض که بزنین سی دی دی یک دو او کو دبینن عزیزان اما بابلین تنها پیز بوا یعنی تنها پیز دبیت و پشتو عیبینیا و پیشو عیبینیا سلامتا اینجا استیم تاکنوی پشتو لکیم زین ای کامیرکه اتوانی پارزرابه یا خود نه اینجا عزیزان ئێستا تاکنەوەی پشتەوەی بزانین ئایا لە پشتەوە لۆندەی من ناکە مەترونیوێک بەڵام قەیناکە بزانین ئایا دەشتێت یاخونا یەک دوو لای سی خەشم پێ نییە بزانین عزیزان وەکو دەبینن تەنها پیس بووە یعنی کامیرۆ شتەکەی نەشکاوە ئەمەش شاشەکەی درعەکەی شکا وا بزانم اما درعکیتی تو اند درعکی شکا دیر شاشا رو بر بوتو درعکی شکا اس ام شاشا بعدی دخی مت به شاشا و بعد زده دی بار نکم بس سلامتی درچه بلا ما زکه ما درعکیتی نک شاشا کی بیت دو و درعکی شید کی نو بزنی شاشا رو بعد بعد سپ کی دشت دی خود نه اس عزیزان شاشا و شاشا بعد زده دی زاین دشت دی خود نه یک دو اما باشه چی باب کین والا عزیزان بزنم ویرام بو ئەگەر سەیری بکەن لەم کامیرێش ئەگەر سەیری بکەن تۆزەگەیان بووە بەڵام ئێستا با بزانین ئەمە درعکیتی یاخود درعکەی نیە. ئەگەر درعکەی لێ بکەن بزانین شاشەر بەحی دەدە بزانین چی لێدە چی لێ نایە لەگەڵم من اینجا عزیزان بەڕاستی سێنم کرد ئەمە شاشەکەیتی درعکەی نییە. دیارە مۆبایلە زۆر بەردراوەتەوە، ئیندە نازانم ڕاستی ئێمە تەنها ئەم مۆبایلە کە شەریکە ئەڵێ مەترونی وێک ئایا بۆ پشتەوێتی بۆ پشتەوە بەڕاستی کێشەی نییە، بەڵام وەکو با بڵێن بۆ پێشەوە شاژەکەی بەدا خۆشکاوە. ئینجا ئەمە دیسان بەعرزی دەدەمەوە بزانم ئایا شاژەکەی چەند بەرگە دەگرێ بەعرز بکەوی ئیش بکا ئێستا شاژەکەی شکاوە، بەڵام بزانم چەند ئەگەر بەعرزی دەدەم بزانم دەشتێ یان با بڵێن ئیش دەکە یاخود ئیش ناکە. دووبارە لەگەڵم بن یەک دوو ئەو بزانم شاژەکەی هەر ورد بوو. بەڵێ ئەزیزان وەکو دەبینن شاژەکەی هورد بووە، بەڵام بزانم کار دەکە یاخود کار ناکە.
ئێستا ئەمە کار دەکە ئەگەر سیرکن کار دەکە شارژەکەی کار دەکە بەڵام من حەزم لێیە ئەم کامێرەی پشتۆی بشتێنم زام ئەم شوشەی پشتۆ دەشێ یاخود ناشێ لەگەڵم بن ئێستا من بە پشتۆ بە عەرزی دادەم یەک دوو من دەمێ ئەمەی پشتۆە بزانم ئایا ئەوکو دەبینن ئەزیزان وەکولۆ کامێرەیەش دەبینن نەشکاوە تەنها ئەگەر سەیریکەن نەشکاوە ئێستا دیسانەوە شارژەکەی بە عەرز دادەی بزانین بەرگی چەند بە حەز دەکەوێ ئەم با بڵێن بەرگی چەند بەربوونەوە دەگرێ بۆی کار بکە ئێستا دیسانەوە یەک دوو ئەگەر تەسویرەکە ناشرین بووم بەتەنیمە ڕاستی یعنی کامێرەمانەشی باشم لەگەڵ نییە ئەمە لە هەردوو کامیرەکە ئەمە هەر ئیش دەکە هەر کار دەکە دیسانەوە بە عەرزدا دێنەوە بەڵام بە پشتەوە بزانین ئایا بە پشتەوە کاری لێسە شاشەکەی دەبێ یاخودنا دیسانەوە بەڕاستی تۆزێک مۆبایلێکی کە لە ڕقە یعنی ماشەڵا یعنی لەگەڵ وشکە شاشەکەشی شکە بەڵام هەر ئیش دەکە ینی ئیش خۆی دەکە چکە زۆر مۆبایلی کاتەکە شاشەی دەشتێ کار ناکە دەکوژێتەوە ئێستا دیسانەوە لای پشتەوە یەک دوو ئەمە ئەبینن ئەمە ئەمە نازانم پارتەی شاشەکەی ئەگەر ببینن وەکو دەبینن شاشە هەر کار دەکا شاشە هەر کار دەکە یعنی ورد بوو هەر کار دەکە بەڵام ئەوەی کە جێگای سەرنجە ئەوەی کە من بەلامەوە سەیرە جامی پشتەوەی کامیرەکە ناشتێ زۆر سەیرە جامی پشتەوەی ناشتێک کە بەڕاستی بەلامەوە سەیرە من لێم بوو وەرەق ئەمە بایلە بێ بشێرم بەڵام بە زۆرێکە شاشەکەی کار نەکە وەکو دەبینن شاشەکەی کار دەکە یعنی شاشە کامیرەش عیبی نییە ئەگەر سەیرەکەی کامیرە عیبی نییە فۆکسی دەموچای خۆم تەواو ئێستا دیسانەوە شاشەیە با بزانین ئایا شاشەی کار دەکە یاخودنا یەک دوو دەماتخوا لە کۆمێنت پێم بڵێم بزانم ئایا ئیش دەکە یاخود ئیش ناکە من دەڵێم ئیش ناکە ئەی هاو شاشەی کار دەکە بەڕاستی سەیرە یعنی ئەگەر لێرە سەیری گەی وەگە لێرە سەیری گەی ڕاستی زۆر زۆر سەیرە بەلامەوە شاشەی کار دەکە یعنی ئەگەر ڕەقەم تەلەفۆن بنووسی یعنی شاشەی کار دەکە دیسانەوە شاشەی بزانین ئایا ئەوە نزیکی وڵای نەمژمارە چەند دارم بە بخۆتان لە کۆمێنت نێ بڵن چەند دارم بە عەرزدادەوە شاشەی هەوا کار دەکە دیسانەوە یەک دوو ئەمە نەبووە شاشە بەداخەوە شاشەی هەروە کار دەکە وەکو ببینن ئەزیزان شاشەی هەر کار دەکە دیسانەوە ئەمجاریان وڵای لە باوەڕ ناکەم ئەمجاریان بە سلامەتی دەنووسی یەک دوو ئۆرن کاکە بەڵێ ئەزیزان ئەمجاریان کوژایەوە وەکو دەبینن ئەمجاریان کوژاوە